بەناوی خوای گەورە و میهرەبان. بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان لە بڕیارێکی دوور لە چاوەڕوانی و دیراسەکردن بڕیاری دا کە وەرزی یەکەمی خوێندنی ساڵی 2020 2021 ی هەموو ناوەندەکانی خوێندنی سەر بە هەردوو وەزارەتی پەروەردە و خوێندنی باڵا جگە لە قۆناغی دوانزەی ئامادەیی بە ئۆنلاین بەڕێ بکرێت. ئەم بڕیارە لە کاتێکدایە کە تا هەنووکە هیچ ئامادەکارییەکی ئەوتۆ بۆ خوێندنی ئۆنلاین نەکراوە و بەربەست و گرفت و لەمپەری گەورە لە بەردەم پرۆسەکەدا هەیە. باشترین بەڵگە بۆ شکستی خوێندنی ئۆنلاین ئەوەیە کە بڕیار درا وەرزی دووەمی خوێندنی ساڵی 2019 2020 بە ئۆنلاین بەردەوام بێت، بەڵام بەهۆی شکستی پڕۆژەکەوە ناچار هەردوو وەزارەت لە زۆرینەی بەش و قۆناغەکان نمرەی خولی یەکەمی خوێندنیان بە بنەمای تەواوکردنی خوێندن هەژمار کرد بەهۆی ئەوەی کەمترین مامۆستا و قوتابی پێشوازیان لێکرد. هەروەها لەم بابەت هەروەها لەو بابەتانەی کە بە شێوازی ئۆنلاین خوێندرابوون بۆ تاقیکردنەوەکان داغڵ نەبوون. بڕیاری بە ئۆنلاینکردنی خوێندن هاوکاتە لەگەڵ بارودۆخی خراپی مادی و دەروونی قوتابیان و کەسوکاریان کە باشتر وابوو حکومەت بە ئەرکی سەرشانی خۆی هەستێت و بیر لە چارەسەرکردنی کێشەی مووچەخۆران بە گشتی و مامۆستایان بە تایبەتی بکاتەوە. هەروەها تا ئێستا هەرێمی کوردستان خاوەنی هێڵێکی ئەنتەرنێتی بەهێز نییە کە لە سەرجەم شار و گوند و ناوچەکان بەردەست بێت و قوتابی بتوانێت لەگەڵ وانەکان بەردەوام بێت. مایەی سەرسوڕمانە کە پرۆسەی خوێندنی ئۆنلاین لە وڵاتانی پێشکەوتووش بۆ قۆناغی بنەڕەتی سوودی لێوەرناگیرێت کەچی لە هەرێمی کوردستان بەم ئاستە نزمە زانستی و پێشکەوتنەوە کە لە سایەی حوکمڕانی 28 ساڵەی کوردیدا بەرهەم هاتووە بڕیار دراوە خوێندن بۆ قۆناغی بنەڕەتی بەکاربهێنرێت کە ئەگەر سوور بن لەسەر ئەم بڕیارە ئەوا لە ئایندەدا جێکەوتی خراپ لەسەر ئاستی زانستی بەجێ دەهێڵێت. بەداخەوە بڕیاری خوێندنی ئۆنلاین وەک مامۆستایان باسی دەکەن زیاتر بۆ ڕێگریکردنە لە بایکۆت و خۆپیشاندان و هەڵوێستی مامۆستایان بۆ پێی ساڵی 2020 لە مانگی نۆدایە و حکومەت تا ئێستا مووچەی مانگی سی دابەش کردووە لەویش دوو مووچەی بە لێبڕینی 21%ەوە بووە هەر بۆیە پێشبینی ناڕەزایی خۆپیشاندانی مامۆستایان دەکرا و بە خوێندنی ئۆنلاین ڕێگری لەو هەڵوێستانە دەکرێت چونکە هیچ ئاسۆیەکی گەش بۆ چارەسەرکردنی پرسی مووچە نابینرێت. لە کۆتاییدا داواکارین کە بەرپرسانی هەردوو وەزارەتی خوێندنی باڵا و پەروەردە پێداچوونەوەی جدی بەم بڕیارەدا بکەن و ڕێگری بکەن لە نزمترکردنەوەی ئاستی زانستی و فشار لە سەرۆکی ئەنجومەنی وەزیران بکەن کە لەژی بڕیاری خوێندنی ئۆنلاین گرفتی مامۆستایان چارەسەر بکات و شایستە دارایەکانیان بە تەواوی و بەڕێزەوە دابین بکات. هاوکات بانگەواز لە ڕێکخراو و دەستە و گروپە پەیوەندیدارەکان دەکەین بۆ ئەنجامدانی کۆبوونەوەیەکی هاوبەش و دەربڕینی هەڵوێستی هاوبەش.